دیزاینی نیو برزی بالخانەکان لەم ساڵانەی دواییدا مۆدێلێکی نوێ بوو لە هەرێمی کوردستان لە کاتی دروستکردنیاندا، بەڵام ئەوەی تێیدا ڕەچاو نەکرا مەرجەکانی سەلامەتی بوو لەناو ئەو بینەو باڵەخانە نوێیانەدا. مەرجەکانی بەڕێوەبەرایەتی بەرگری شارستانی سلێمانی نەیتوانی ڕێگە لاکەمکردنەوەی ئاگر و ڕووداوەکانی تر بگرێت لەناو ئەو بینەو باڵەخانانەدا. بەڕێوەبەرایەتی بەرگری شارستانی سلێمانیش ڕایدەگەیەنێت لە ماوەی دوو ساڵی ڕابردوودا 1237 حاڵەتی ئاگرکەوتنەوە لەناو باڵەخانەکانی سلێمانیدا تۆمار کراوە. ساڵی 2015 کە لەلایەن بەڕێوەبەرایەتیمانەوە تۆمار کراوە، ئەو حاڵەتانەی کە ڕووداوی ئاگری تیابووە 5724 حاڵەت تۆمار کراوە، وەرە ساڵی 2016 4413 حاڵەت تۆمار کراوە. سەردانی 6986 شوێنی جیاواز کراوە کە باڵەخانەکانە، بینای بازرگانیە، ئوتێلە، بەنزینخانەکانە، پارکی ئۆتۆمبیلە. ڕووداوی ئاگرەکان جۆراوجۆرن. بۆ نمونە زۆرترین ڕووداو کە تۆمارەکرێ بەهۆی شۆرتی کارەبایە بەداخەوە، ئەو کەرەسە سەردانەی کە لە دروستکردنی بینایە بەکارێنرێت بە تایبەتی لە کارەبایە کێشەی زۆرە و وەکو کوالەتی باش نییە. ئەندازێرێکی میکانیکی ئاماژە بەوە دەکات خاوەنی ئەو تەلار و باڵەخانانە گرنگی بە مەرجی سەلامەتی نادەن، بۆیە بەشێکی زۆری کەم تەرخەمیەکان دەگەڕێتەوە بۆ ئەوان. لە کاتی جێوەجێکردنە لەوانەیە بەهۆی هەنی کێشەی مادیوانێ ڕێگری بکرێت لە دانانی سیستمەکانی ئاگرکوژێنەوە. ئەویش یەکێ لەو سەبەبانەی کە لە ئێستادا ڕوون هەیە قەیرانی داراییە و کولفەی زۆری ئەم بابەتەش جارێکی تر واکاتەوانێ کە وەبەرهێن یاخود سەرمایەدار خۆی لە قەرێ ئەو بابەتە نەیات. پێویستە ئەو بینا و باڵەخانە و تەلارانە بە شێوەیەك لە شێوەکان چارەسەرکرێت، لە چارەسەرکردنەکە تێپەڕی پێویستەدا بخرێت. لە دوای ڕووداوی ئاگرکەوتنەوەکەی ئۆتێل سۆما لە سلێمانی لە ساڵی 2010دا ڕوویدا، 27 کەس گیانیان لەدەستدا کە 13 کەسیان بیانی بوون. سەرجەم بینە و باڵەخانەکان پابەندی جێبەجێکردنی مەرجەکانی سەلامەتی کران، بەڵام وەک پێویست ڕووداوەکانی ئاگرکەوتنەوە کەمیان نەکردووە. لە ماوەی ساڵانی ڕابردوودا بەرگری شارستانی سلێمانی پشکنینی بۆ 6986 باڵەخانە و بینا کردووە کە زۆربەیان مەرجی سەلامەتیان پێڕەو نەکردووە. زیاد هۆرامی، KNN سلێمانی.